كرم شد قبل سويس بدكم با حاضر من انا با خرج احمدش حاضر من احمد بروين احمد حاضري بروا كسوكاري سربرز الشهيدان برایان و خوشکان و هاوڕێیان و خۆشەویستم بەخێرهاتنەکی ئێکجار گەرمتان دەکەم زۆر سپاس دڵسۆزی و وەفاداریتان دەکەم بۆ ئامادەبوونتان لەسەر گوڵگۆی پیرۆزی باوکی خۆشەویستم شەهید مەلا سلێمان بەداخەوە 27 ساڵ بەر لە ئەمڕۆ لە کارەساتێکی خەمناک و ئێکجار ناخۆشدا لە شەڕی نەگریسی ناوەخۆ دوای چەندین ساڵ لە خەباتی نەفساوی پێشمەرگایەتی و پارتیزانی و کوردایەتی ژیانی پاشی بە خاکی کوردستان دەستپێرێ و بە نەحەق شەهید دەکرێت هاوڕێیانم کەس بەقەت ئێمە لە ئازاری دووری و بێنازی باوک تێناگات باوک واتە هێزی ئەژنۆ واتە هێزی ژیان کە بەداخەوە ئێمە لێ بێبەش بوون هەر لەم بۆنە خەمناکەدا دەمەوێت بڵێم کە زۆر سوپاسی داکارمان دەکەین کە تەسحەی زۆریان داوە لە پێناماندا و مەردانە و سەربەرزانە پێیان گەیاندین هاوڕێیانم وەرن با ئێمە هاوخەم و هاوکۆست و هاوکارەسات بار یەکگرتو و یەک هەڵوێست بین بۆ داوای مافەڕەوەکانمان هەروەها هەر لێرەدا بەڵێن دووپات بکەینەوە بۆ بەردەوام بوون لەسەر ڕێبازی پیرۆزی شەهیدان سلااو لە جانی پارتی شەهیدان ڕاستەقینەی گەلەکەمان و سەربەر و سەرفرازی بۆ کەسوکارە سەربەرزەکانیان نەفرەت و سەرشۆری بۆ خائینان و خۆفرەشان و ئەوانەی ئاو لە ئاشتی دوژمنان دەکەن دووبارە بەخێر بێن لەم یادەتاڵ و خەمناکەدا سەبووری ئارامیتان بە دڵمان بەخشی و ڕۆحی شەهیدتان شاد کرد زۆر سوپاس